هاوڕێیانی ئازیز و خۆشەویستم لە شوێنێکی دنیان سڵاوێکی گەرمتان لێبێت. هیوای تەمەن درێژی و لەشساغی و سەرکەوتنتان بۆ خوازم ئینشاءەڵڵا. داواکارم لە هەموو ئەو پەیج و ئەکاونتە خۆشەویستانی کە دانراون بە ناوی گعدە و دانیشتنەکان کە ساڵانێکە بەڕاستی بەرهەمەکانی من پۆستەکەن، ئیشی جوانم بووەکەن، بەڕاستی ماندوو بوون. من زۆر زۆر سوپاسدانەکەم. نازانم بە چه ڕێگەیەک پاداشتی ئەو ماندووبوونەی ئێوە بەمەوە. زۆر زۆر سوپاسدانەکەم. پێی ئەزانم بەڕاستی گەورەتان کردم، بەڵام لەبەر هەندێک هۆکار کە ئەگەڕێتەوە بۆ ژیانی تایبەتی خۆم، داواکارم کە چیتر لەمە و دوا وێنە و بەرهەمەکانم پۆست نەکەن. هیوادارم دڵگران نەبن، لێکدانەوەی جیاوازی بۆ نەکەن. هۆکارەکەی تەنیا ئەگەڕێتەوە بۆ ژیانی تایبەتی خۆم. هاوکاریتان جێگەی ڕێز و سوپاسە. هەردەم هاوڕێی منن.